Every year, Transparency International. لە دوایین ڕاپۆرتی خۆیدا سەبارەت بە ئاستی شەفافیەت لە جیهاندا، ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی ڕیزبەندی وڵاتانی جیهانی بۆ ساڵی 2021 بڵاو کردەوە و جەخت دەکاتەوە کە گەندەڵی لە جیهاندا سەقامگیری خۆی پاراستووە. ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی دەڵێت، ئەو وڵاتانەی ڕەچاوی ئازادییە مەدەنییەکان دەکەن لە ڕیزبەندییەکانی پێشەوەدان بۆ شەفافیەت و نەبوونی گەندەڵی. لە کاتێکدا ئەو وڵاتانی پێشێلی ئازادیەکان دەکەن لە پلەکانی کۆتاییدان. بەو جۆرەش وڵاتانی ئەوروپای خۆراوا و یەکێتی ئەوروپا و بەریتانیا و ئەمریکا پلەکانی پێشەوەیان گرتووە. ڕێکخراوەکە دەڵێت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا بەرژەوەندی تایبەتی کەمینەیەکی دەسەڵاتداری بەهێز زاڵ بووە بەسەر هەردوو بواری سیاسی و کەرتی تایبەتدا کە کۆتوبەندی ئازادی مەدەنی و سیاسیان سەپاندووە بە سەر خەڵکدا و ئەمەش وای کردووە هیچ بەرەو پێشچوونێک نەیەتە دی. لە بەشێک لە دەوڵەتانی ئاسیاشدا پەتای کۆرۆنا وەک بیانوویەک بەکارهێنراوە بۆ سەرکوتکردنی ئازادییەکان. بەپێی ڕاپۆرتەکە لە کۆی 180 دەوڵەت، 131 دەوڵەت لە 10 ساڵی ڕابردوودا شکستیان هێناوە لە هەر بەرەوپێشچوونێک لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵیدا و زیاتر لە 20 دەوڵەت بۆ نزمترین ئاستی گەندەڵی دابەزیون. یەکەم وڵات لە شەفافیەت و نەبوونی گەندەڵیدا دانیمارکە و باشووری سوودانیش بە گەندەڵترین وڵات دیاری کراوە. هەر بەپێی ڕیزبەندییەکە هەریەکە لە فینلەندا و نیوزلەندا پلەی دووەم و سێیەمیان گرتووە لە نەبوونی گەندەڵی و لە کۆی 100 نمرە 88 نمرەیان کۆکردووەتەوە. هەروەها نەرویج و سەنگافورە و سوید بە 85 نمرە پلەی چوارەم تا شەشەمیان گرتووە. سویسرا و هۆڵەندا و لۆکسمبۆرگ و ئەڵمانیاش لە پلەی شەشەم تا دەیەمدان. لە ڕیزبەندییەکەدا عێراق لە کۆتاییەکانی لیستەکەدایە و لە پلەی 157میندا دێت کە بە تەنها 23 نمرەی لە کۆی 100 نمرە بەدەستهێناوە و هاوشانی کەمبۆدیا و زیمبابۆی بوونەتە 23مین وڵاتی گەندەڵ لە جیهاندا، ئەگەرچی بەراورد بە ساڵی ڕابردوو عێراق دوو پلە هاتووەتە پێشەوە. هەروەها ئیماڕات و قەتەر و سعودیە لە ڕیزی پێشەوەی ئەو وڵاتە عەرەبیانەدان کە کەمترین گەندەڵییان تێدایە و لەو لیستەشدا عێراق پلەی پازدەیەمینی گرتووە و سووریا لە پلەی کۆتاییدایە. هاوکات ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا پێگەی خۆی لە پلەی 27میندا پاراستووە و چین لە پلەی 66 و ڕووسیاش لە پلەی 136میندایە. هەروەها ئیسرائیل پلەی 36مینی گرتووە.